کارو خێباتی شوکار ئەز هەر ڕۆژ سەردی هەشتان دەرادیبێ من هەموو ڕۆژێک کات ژێر هەشت هەڵدەستم ئەز ئەمادەیە دیکەم و دەچم سەر کارێ خوێ من خۆم ئامادە دەکەم و دەچم بۆ سەر کارەکەم ئەز دیدیکانێکە پێرتوکان دەدەخەبیتم من لە کتێب فرۆشیەکدا کار دەکەم کارێ من پرخۆشە ji ber ku ez pirtûkan pirs dikim کارەکەم زۆر خۆشە چونکە من زۆر حەزم لە کتێبە دەما ku خەریدار تێن ez بوانڕێ bi کوردی dipeyivim کاتێک کڕیارەکان دێن من بە کوردی قسەیان لەگەڵ دەکەم ez ji wan re dibêjim hulekî jan pirtûkê digirin من پێیان دەڵێم بە دوای چ کتێبێکدا دەگەڕێن هینێک مشتری بە کورمانجی و هینێکژی بە سۆرانی دپەیڤم هەندێک کریار بە کرمانجی و هەندێکیش بە سۆرانی قسە دەکەن ئەز هەوڵ دەدەم کو هەردوو زراوەیانژی فێم بکەم من هەوڵ دەدەم کە هەردوو زاراوەکە تێبگەم دەما کەرێ من دەکەدێ ئەزنێکی پرتوکان دەخوێنم کاتێک کارەکەم تەواو دەبێت کەمێک کتێب دەخوێنمەوە هەواڵێن منێ لەسەر کەرگەلەکەلی کاریا من بکەن هاوڕێکانم لەسەر کار زۆر یارمەتیم دەدەن ئەز هەر ڕۆژ فێری ناوێن و پەیوێن و دەبم من هەموو ڕۆژێک فێری ناوی نوێ وشەی نوێ دەبم کارکردن بە کوردی فێربوونا من لەستر دیکێ کارکردن بە کوردی فێربوونەکەم خێراتر دەکات ئەز بی سەرکەفتنا خۆ پر سەر بلندم من بە سەرکەوتنی خۆم زۆر سەربەرزم